مامۆستا شایستە بەڕێوەبەری قوتابخانەیەکی سەرەتاییە لە شاری سنە، بەڵام زۆرتر بە بەرهەمی فەرشی دەستچن ناسراوە. ئەو دوو کارگەی لە سنە و دەوروبەری بۆژنانی دەستڕەنگی کردوتەوە و ڕاهێنانی چنینی فەرشیان پێدەکات و دواتر بەرهەمەکانیشیان بە بازاڕ دەکات. چواردە ساڵێ لەمەوبەر لە نایسەرە دەرسمەداوەختە سریەک خانم بوون کە بەخاتر کارگای قاڵی بافی مەسیرە تولانیان تێکرد ئەچوون. بعد مۆتەرز بوون لەم قەزیە وتیان کە دوورە و ناتوانین. منیشە وەختە سنوارن و منیش مەزانی. وتم شرایطی چه سر بدانی که انکه فرا استاد بو صلاح لم زمینه و تی امس شرایطی و ابو جهر اتوانین کار کنو تعداد من فرس و هل مومنیش کارگایی کم شروع کرلو وقتا پازده کس لهر دو کارگا که ما مستا شایسته کردکن دیزاین و رنگکانی خوی دیاری دکاتو با اوی فرشکان بونو برامی کردواریان پیو دیار بید لگل اوی بە هۆی گەمارۆکان و گرانی بازار بازاری فەرش بە گشتی کزا بەڵام خۆی دەڵێ فەرشەکانی ئەوان بە هۆی ئەوەی بچووکن و دەستچنن خوازیاری زۆریان هەیە شکر بۆ خوا خاسە مقداری شرایط بازار جۆرێکم یەکی دوو ساڵەکە قیمەتە فەرش ئوفتی کردگە یانێ فرۆشی کەمێ سەختە وەلێ نەهایەتەن قاڵی دەستباف جۆرێکە کە کەیفیەتی ئەگەر بێت زەرەر ناکا بۆ شخص تولید کننده اتوانه لبانی و حساب باز که به عنوان سرمایه خوی او جنانا زور بیان سر پرشتی خیزانه کنیانن لکرگه کنی ما مستشایست کاریان دست کوتو و بیمه دل نیایشیان هیا اگر چی چنینی فرش لروشالات کردستان میجو یکی کنی هیا بلام لگه خراب بونی دوخی آبوری حتی راده یکیش بوجاوته و استا او فرشی او جنانه دیچنن وەکو دیاری دەگەنە ئەوروپا و تەنانەت ئەمریکاش.